کەسێک ئەژیم کە ئیهمالم کردووە، ئیتر بۆ کەسێک ئەژیم کە ئیهمالم کردووە، ئەو کەسەش خۆمم من خۆم تەواو ئیهمال کردووە. بەهۆی ئەم و ئەوەوە من خۆم لەبیر کردووە، ئیتر ڕابردوو لای من بۆ هەمیشە مردووە. ئیتر ڕابردوو لای من بۆ هەمیشە مردووە، وەرە یاری بێوەفا من چیم لە تۆ کردووە؟ ئا بەو شێوازە دڵی منت بردووە، هەواڵێکیش ناپرسی ئەو یارە مردووە. بژی. لەیلە لەیلە لەڵا. تۆ ڕۆشتی و بەزیاد هێشتم من هەر لە دڵمدایە، تۆ ڕۆشتی و بەزیاد هێشتم من هەر لە دڵدایە، دوای چەند ساڵ خۆشەویستی تۆ بۆچی دڵت وایە؟ زاڵە دوێنێ لای ماڵیان ڕەت بووم ڕوودۆگەڕا بەو لایە، دوێنێ لای ماڵیان ڕەت بووم ڕوودۆرگەڕا بەو لایە، دەردی هەولێری دەڵێیە دەردی هەولێری دەرێ پێم بڵێ چی ڕوویدایە؟ وتی ڕاستیت پێ دەڵێم ئیتر ئەمە کۆتایە، وتی ڕاستیت پێ دەڵێم وتی ئەمە کۆتایە، وتی بە ڕێگای خۆت بڕۆ چارەنووسمان جودایە. دوای هەواڵم بۆ هات وتیان حەفلە وەرایە، دوای هەواڵم بۆ هات وتیان حەفلە وەرایە، وتیان لای ماڵی یارێت بەزم و ڕەزم و هەرایە هەرا. ڕۆژمە لای ماڵ یارت دەی بزانم ڕاستە وایە، ڕۆیشتمە لای ماڵی یار بزانم ڕاستە وایە، دەنگی دەوڵ و زوڕنا ئێستا لە ژێی مندایە. بێدی کابرایەکی ڕەش پێسی کابرایەکی ڕەشی پیس دەستی لە دەستتدایە، دەگۆی زەمانە ڕەش بێ بۆچی ژیانت ئاوایە؟ قوربانی ئەو دەنگە بم پێیەکەی لایە لایە. ڕۆیشت و بەجێت هێشتم منت بە خەیاڵ نایە، ئێستا لای کەسێتری و پیاوێک تر لە دڵ نایە. لەگەڵ کاکە حەمەدام بۆ من پشتە پەنایە، لەگەڵ حەمە شادەیلم بۆ من پشتە پەنایە، یا ڕەبی سەرکەوتوو بێ سەرکەوتوو بێ دەی خودایە. ڕۆستم. وەعدم دا وێنەکانت هەمووی ڕەش بکەمەوە، وەعدم دا وێنەکانت بژی. هەمووی ڕەش بکەمەوە، بەڵام توخوا ڕێگەم دا یەک دانەی بهێڵمەوە. بۆوەی هەر کاتێ ویستم دڵداری بکەمەوە، سەیری وێنەکەت بکەم دەرسی لێ وەرگرمەوە. ناتوانم لەبیرت کەم زۆر زۆر بیرەکەمەوە، زۆر کەس نامە ئەنێرن ناتوانم جواب دەمەوە. زۆر کەس نامە ئەنێرن ناتوانم جواب دەمەوە، سەردەمێکە سەرقاڵم بە کێشە و بە خەمەوە، ئەوە کاک مستەفایە دانیشتووە لای حەمەوە، لەگەڵ کاکە شیبانە ئاوا بۆی دەڵێمەوە. خەزانی قەت نانی حەرام ناخۆم، خەزانی حەرام ناخۆم چونکە من لە مەرد بوومە، خەزانی حەرام ناخۆم چونکە من لە مەرد بوومە، لەوەتەی خۆم ناسیایەوە ئەوەش سادە بوومە. ئەی لەوەتەی خۆم ناسیوە هەر ئاوەش سادە بوومە، لە تەمەنی مناڵیەوە لە کەرکوک گەورە بوومە. ئەی لە تەمەنی مناڵیەوە لە کەرکوک گەورە بوومە، ناو بازاڕ ڕەحیماوە لەویانە گەورە بوومە، پیاوی مەردم خۆشەوێ چونکە خۆ مەرد بوومە. پیاوی مەردم خۆشەوێ چونکە خۆم لە مەرد بوومە، گاڵی کاک مستەفایە ئەمڕۆ لە خزمەتومە. بژی. من هەر ئەو کاتە زانیم کە دنیا وەفای نییە، من هەر ئەو کاتە. کاتە زانیم کە دونیا بەفای نییە، چی لە گەنجی خۆم بکەم دایکم حاڵی باش نییە. خوا بۆتی بێڵێ. ناتوانێ بڕوا بەڕێ هێز و تاقەتی نییە، بە قوربانت بم دایە ژیان بێ تۆ هیچ نییە. بە قوربانت بم دایە ژیان بێ تۆ هیچ نییە، لەوەتەی تۆ نەخۆشی دڵم بە هیچ خۆش نییە. کاک مستەفام لەلایە بۆ ئەو گۆرانیە، دەزانم ئەویش وەک من ڕقی لە بێ دایکیە. شەو نییە شەو نییە نەمگریێنێ یەکێک لە وێنەکانی، شەو نییە نەمگریێنێ یەکێک لە وێنەکانی، شەو نییە ئازارم نەدا گشت نامە کۆنەکانی. وەڵا وایە. شەو نییە نەمگریێنێ یەکێک لە وێنەکانی، لەگەڵ کاک مستەفادام خۆشەویستم بەو قورانی. کاکە حەمەم لەلایە دەیە باد و گۆرانی، حەمە ژەچکانت شلکە هەی لە باد و گۆرانی، دە تۆ بەزمێ دروستکە لە خۆشە و لە گەعدەکانی. مەوزوعەکە دروستکەم سێم بە دین و ئیمانی، برام تازە زاوایە برام تازە زاوایە، نەخشە بێ لە هەمووانی، بۆ کاکە مستەفایە هەی لێمە تا بەیانی، کاکە ئالانم لایە تو شادومان بی لە ژیانی. بۆ کاک مستەفایە هەی لە باند و گۆرانی، بۆ کاکە مستەفا هەی لە باند و گۆرانی، برام تازە ساوایە خۆش بژی لە ژیانی، برام تازە زاوایە خۆش بژی لە ژیانی، ئێستا کە باوت هەیە ئێستا کە ژواوت هەیە لەگەڵ بڕۆ. با لە ژیان بکەوم هیچ کێشەیەکم نییە، با لە ژیان بکەوم هیچ کەس بێ کێشە نییە، بە پێی خۆم هەڵدەستمەوە منەتم بە کەس نییە. سەرشۆڕی قەبوڵ ناکەم بشزانم توانام نییە، قەناعەتم بە خوایە هیچ لای خوا مەحاڵ نییە. بەخوا هیچ زاڵمێکیش لە ژیان بێ زەواڵ نییە، ئەمڕۆ بە پلە و پۆست بی دوو ڕۆژتر هیچت نییە. بەخوا هیچ زاڵمێکیش بێ پلە و پۆستی نییە، ئەمڕۆ بە پلە و پۆست بی دوو ڕۆژتر هیچت نییە. کاک مستەفام لەلایە بۆ ئەو گۆرانییە، گەنجێکی زۆر سپۆرتە بە دینم حەلی نییە، گەنجێکی زۆر سپۆرتە بە دینم حەلی نییە، سڵاو لە کاکە شیبان بێ ڕکابەری نییە. سڵاو لە کاکە شیبان خۆ ڕکابەری نییە، ئەمڕۆ حەمە بۆت دەڵێ لەگەڵ بڕوا کۆریە، کاکە ژیان کاکە ژیان زۆر درەنگە بەخوا وەختەی بەزم نییە، با لێرە تەواوی کەین بڕە وەختەی بەزم نییە.